بەڵێ، ئێمە وەکو ڕێکخراوی لانەی مناڵانی کوردستان پڕۆژەیەکمان هەبوو لە چوارچێوەی پاراستنی مافەکانی ژنان و کچان لە شاری هەڵەبجە کە ڕاهێنانێکی لە ڕێگەی ڕاهێنانێکی حەوت ڕۆژیەوە لە بواری بزنس و بەڕێوەبردندا 50 کچ و ژنی هەڵەبجە بەشدار بوون تیایە. بیرۆکەکانیان گەشتە قۆناغی کۆتایی و لە ڕێگەی لیژنەی هەڵسەنگاندنەوە بە چەندین پێوەری دیاریکراو شەش پڕۆژەی کۆتایی هەڵبژێرا کە بۆ شەش کچی هەڵەبجە ئەبێت و بوونە خاوەن کاری خۆیان. لە ئێمە شەش پڕۆژەمان لە کۆی 50 بیرۆکەی جیاواز هەڵبژاردووە. هەر یەکەیان لە بواری جیاجیا ئیشەکەن، یەکێکیان غەسلە، یەکێکیشیان گوڵی سروشتیە، یەکێکیان ئیشی ڕایزنە، یەکێکیان بۆیاخە، یەکێکی کەشیان زەیتی سروشتیە لەگەڵ packaging. بە دڵنیاییەوە زۆر گرنگە ڕێکخراوەکان ڕوو لە پارێزگای هەڵەبجە بکەن و پاڵپشتی دارایی ئەو خانمانە بن کە ئەیانەوێت پرۆژەی تایبەت بە خۆیان دابمەزرێنن، لەبەرئەوەی کە بە بەراورد بە پارێزگاکانی تر پارێزگای هەڵەبجە پارێزگایەکی داخراوە و دەرفەتی کارکردن تێیدا زۆر کەمە و خۆشتان ئەزانن کە لە ئێستەیا دامەزراندن لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بە ڕێژەیەکی ئەوەنە زۆر و بەرچاو نییە کە بتوانێت زۆرترین کەس بتوانێت دابمەزرێت و کار بکات. لەبەرئەوە زۆر گرنگە خانمان بیر لەوە بکەنەوە پرۆژەی تایبەت بە خۆیان دابمەزرێنن و بیرۆکەی پرۆژەکانیان کۆمەڵێک بیرۆکەی نوێ بێت، لە بیرۆکە تەقلیدیەکان لابەن و لەو چوارچێوەیە بچنە دەرەوە بۆ ئەوەی کە بتوانن باشترین پرۆژە جێبەجێ بکەن و ببێت بە سەرچاوەیەکی داهات بۆ خۆیان و بۆ خێزانەکانیان و لەگەڵ ئەوەشدا بتوانن دەرفەتی کارکردن بۆ خانمانی تر لەناو پارێزگای هەڵەبجە بڕەخسێنن. پاڵپشتی ئەم جۆرە پڕۆژانە ئەرکی هەر تاکێکی ناو پارێزگاکەیە بۆ ئەوەی ئەم کەسە کە پڕۆژەی تایبەت بە خۆی دامەزراندووە بتوانین ئەوەندە support ی بکەین کە بتوانێت درێژە بە پڕۆژەکەی با. بەداخەوە ئەگەر ئێمە نەتوانین یانی بەشێک لەو پڕۆژانەی کە لە ئێستەیا لە هەڵەبجە سەرکەوتوو نەبوون و کۆتاییان پێهاتووە سەبەبەکەی ئەوە بووە کە پاڵپشتێکی وا نەکراون لەلایەن هاوڵاتیانەوە و ئێمە ئەگەر بتوانین بەپێی توانا سەردانی ئەم خانمانە بکەین، پێداویستەکانمان لای ئەوان بکڕین، ئەگەر پێداویستی کڕینە، ئەگەر خزمەتگوزاریە ئێمە سەردانیان بکەین، خزمەتگوزاریەکان لەوان وەربگرین بۆ ئەوەی support ێکی باشتر بێ بۆ خانمان و هاندەرێک بێ بۆ خانمانی تریش کە بتوانن پرۆژەی تایبەت بە خۆیان دابمەزرێنن و ببنە خاوەن داهاتی سەربەخۆی خۆیان.